سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، ئەمڕۆ بەڕێز دکتۆر کاوان سەلاحەدینم لەگەڵە کە پسپۆڕی دروستکردنی ددانە و پرۆفیسۆری یاریدەدەرە لە زانکۆی سلێمانی. باسی جوانکاری ددان ئەکەین، بەڵام بە هەردوو دیوەکەیە، کەی پێویستە بکرێ و کەی پێویستە نەکرێ یا کەی زیادەیە ئەگەر بکرێ و چەندین وردەکاری تریش لەسەر بابەتی Hollywood smile کە ڕەنگە هێشتا نەتانبیستبێ. دکتۆر بەخێر بێیت. سوپاس بۆ بەڕێزت بۆ ئەم دەرفەتە. بۆمان باس بکەی کە جوانکاری ددان بە شێوە گشتیەکەی چەند جۆر ئەگرێتەوە؟ گەر یەکێک بیەوێ بە نموونە دانی سپی بکاتەوە ئایا ڕێگای تەنها و تەنها Hollywood smile ە کە لە ناو خەڵکا بڵاوە یاخود چەندین جۆری دیکە هەیە بۆ جوانی و ڕێکی و سپی دەرکەوتی ددانەکان؟ سەرەتا بەخێرهاتنتان ئەکەم. زۆر سوپاس بۆ کەناڵەکەتان کە ئەم دەرفەتەی ڕەخساند بۆمان. بابەتی جوانکاری ددان هەڵبەتە لە زانستی پزیشکیە یان لە زانستی پزیشکی دانا بە تایبەتی هەر بوارێک هەڵبژێرین کە جوانکاریەک بۆ نەخۆشەکە بکەین ئەبێ ئێمە هەردوو بابەتەکە هاوسەنگیەک ڕابگرین لە بینی سوودمەندبوونی چارەسەرخوازەکە یان ئیسفا ئەو بڵین ئەو ئیشەی کە بۆی ئەکرێت ئا چەندێک چارەسەرخوازەکە سوودمەند دەبێت لە کۆتاییە ئەبێ ئێمە هاوسەنگیەک لە بینی ئەوەیان ڕابگرین بابەتی جوانکاری شتێکی گشتیە و ئێستا ئەبینین لە social media و لە هەموو بوارەکانی پزیشکیا کە زۆر زۆر تەتەوری کردو و زۆر خەڵک خەریکی ئەم بوارەیە بەڵام لە هەموو بوارەکانە گرنگە پزیشکەکە بەڕاستی یانی ئەو حاڵەتە indicated بێ بۆ ئەو چارەسەرە ئینجا قەراری ئەوەی لێ بدرێت. زۆر باشە بە شێوەیەکی گشتی جوانکاری دان چەند جۆرە؟ بە چەند شێواز ئەتوانین کە دانێک سپی بکەینەوە؟ بەڵێ تەبعەن کە چارەسەرخواز یەکێتە لای ئێمە موشکیلەی ناڕێکی ددانی هەبێ لەوانەیە یاخود موشکیلەی هەبێ لە ڕەنگی ددانەکەیا دوو چارەسەر هەیە پێش ئەوەی هەنگاو بنێین بۆ ئەوەی کە Hollywood smile ی بۆ بکرێت چونکە ئێستا بەڕاستی باسەکە لەسەر Hollywood smile ە ئەو دوو چارەسەرە ئەگەر ڕێکاریەکی بەسیت بێ خواروخێچیەکی بەسیت بێ چارەسەرخوازەکە ئەبێ بە شێوەیەکی زانستی چارەسەری بکات کە ئەویش بابەتی ڕاستکردنەوەی ددانە ئەبێت سەردانی پزیشکی پسپۆڕی ڕاستکردنەوەی ددان بکات ددانەکەی ڕاست بکاتەوە ددانی خۆیەتی هیچ شتێک ناگۆڕێت بە ماوەیەکی بە ماوەیەکی دیاریکراو بە پێی حاڵەتەکەی تەبان ددانەکە ڕاست دەبێتەوە جاری وایە چارەسەرخوازیت بۆ لای ئێمە ینی مشکلێکی بەسیتی هەیە بەس لە ڕەنی دانەکەیا کێشەی هەیە دانەکانی ڕێک و پێک ڕیز بوون یەکسەر بیر لە Hollywood smile ئەکاتەوە یعنی ئەمە لەسەر پزیشکی ددان واجبە کە ئەم حاڵەتە شەرح کا بۆ نەخۆشەکە پێی بڵێت کە ئەم گۆڕینی ئەم حاڵەتی Hollywood smile ە بۆ حاڵەتەکەی تۆ کە بەس ڕەنگی دانەکەت ئەوێ پێ بگۆڕیت زەرەری زۆرتر لە قازاجی لەبەرەوە ئێمە بێ بە ڕێگەیەکی کە کە ئەویش ڕێگەی سپیکردنەوەی ددانەکانە ئەم ئیشەی بۆ چارەسەر بکەین نەک پەنا بات بۆ Hollywood smile ڕاستەوخۆ. باشە تۆ بەڕێزت وەکو خۆت لەگەڵ Hollywood smile ی کە بکرێ یان نەکرێت؟ ئەگەر بێینە باس سەر باسی Hollywood smile بە وردی وەکو باسمان کرد ئەگەر نەخۆشێک مەجموعەیەک مەشاکیلی گەورەی هەبێ بۆ نمونە دانەکانی زۆر خوار و خێچ بێ جگە لە خوار و خێچەکە ڕەنەکانی ڕەنگی دانەکەشی زۆر بڵێین سپی نەبێ زەرد بێ و بێجگە لەوەش چەند مەشاکیلی کەی کەشی هەبێ لەگەڵا بۆ نمونە چەند دانێکی ڕووی دانەکانی هەمووی کلۆر بێ و یا پڕ کرابێتەوە پڕکردنەوەکانی گەورە بن و ڕەنگی گۆڕابێت لەم حاڵەتەیا پێمان گوناح نییە ئێمە ئەگەر چینێک لە دانەکە هەڵبگرین بۆی بکەین بە Hollywood smile بەڵام ئەمە کەمێک لە نەخۆشەکان بەم شێوەیەن لە سا 80 و نەوەی نەخۆشەکان بە مشکلەیەکی زۆر کەمترەوە یەن بۆ لای ئێمە داوای Hollywood smile ەکەن تەبعەن ئەبێت لەو حاڵەتە پزیشکەکە نەخۆشەکە پەشیمان بکاتەوە لەوەی کە Hollywood smile بۆم حاڵەتە نەکراوە Hollywood smile بۆ داپۆشینی سێ چوار مشکلەی گەورە کراوە بەیەکەوە چونکە لە زانستی پزیشکی دانا شتێکمان هەیە پێوترێ conservative dentistry یانی ددان پارێزی ئەبێت ئێمە هەچ ئیشێک ئەکەین زۆر زۆر ئاگامان لە step ی ددان پارێزی بێ لەم مەرحەلەیەی یانی ئەبێ ئیشێک بکەین کەمترین ددانی ساغ لە نەخۆشەکە دەستکاری بکەین بۆ ئەوەی چارەسەرخوازەکە زۆر سوودمەند بێ لە داهاتوە لە ئیش لە نەتیجەی ئیشەکە بۆیە من وەکو خۆم ئەتوانم بڵێم لە سا نەوەی ئەو کەسانەی کە یەن بۆلام بۆ Hollywood smile پەشیمانیان ئەکەم و ڕێگە چارەسەرە زانستیەکەیان بۆ دائەنێم کە ئەگەر خواروخێچیەکی بەسیت بێ ددان ڕاستکردنەوەیە و ئەگەر دانەکانیشی خۆی ڕێک و پێک بێ بە سپیکردنەوەی دان هەم بە کولفەیەکی زۆر زۆر کەمتر دانەکەی خۆی بۆ سپی دەکرێتەوە. زۆر باشە. باسی Hollywood smile مان بۆ بکەی چۆنە چۆن ئەکرێ بۆچی زۆر لەگەڵی نیت بە شێوە تەبعەن گشتێکەکەی؟ پرسیارێکی لە جێی خۆیەتی ئەم پرسیارە تەبعەن مەوزوعی Hollywood smile زۆر کات ئەیبینین وەکو ڕیکلامێک بێ ئەوەی دەستکاری دانەکەت کەین و ئەمانە بەڕاستی ئەمە خۆی لە ڕووە زانستێکەیەوە زۆر ڕاست نییە ئەم قسەیە. هەم بۆ ئەوەی بتەوێ Hollywood smile ێکی ناجیح و تەندروست پێشکەشی چارەسەرخوازەکە بکەی ئەبێت لە ڕووی دانەکە بگریت. تەبعەن وەکو ئێمە ئەزانین ددانی ددانی هەموو کەسێک لە دوو چینی پێکهاتووە، چینێک مینای دانە، چینی دەرەوەیە کە زۆر چینێکی بەقوەتە و دان ئەپارێزێت، چینی دووەمیش چینێکی نەرمترە بەو شێوەیە نییە. ئێمە مەجبورین بۆ ئەوەی Hollywood smile بکەین ئەبێت چینێک لە مینای دانەکە گەر هەمووی نەبەین چینێکی باش لە مینای دانەکە بگرین بۆ ئەوەی دوایی کە ئەو تەبەقە Hollywood smile ەی بۆ دروست دەکەین ئەیخەینەوە سەر دانەکە حەجمی دانەکە تێک نەچێ شێوەیەکی natural بدات بە دانەکە و کە باس ئەکرێت Hollywood smile تەنکە و لێگرتنی ناوێت بەڕاستی نەتیجەکەی جوان نابێت بێ دەستکاری و و لە سا سەتیش دکتۆرەکە هەر دەستکاریی دانەکان ئەکات معنی تۆ ئێمە مەجبورین بۆی Hollywood smile ێک بۆ نەخۆشێک بکەین ئەبێ amount ێکی باش یانی چینێکی باش لە ددانەکە بگرین قاڵبی بگرین بینێرین بۆ مختبەر لە مختبەر بە مادەی تایبەتی خۆی بۆی دروست ئەکرێ ئەم مادەیە ئێمە بە دەرمانێک ئەیخەینە سەر دانەکان یەعنی بمانەوێ و نەمانەوێت ناو دەمی هەموو کەسێک load ێکی زۆر زۆری لەسەرە دان خۆتان زان فرمانی دان هاڕینی خواردن و شتی ڕەقی پێ خۆی جاری وایە بۆیە زۆربەی کات نەخۆشەکان تووشی حاڵەتێک ئەبن یا لایەک لە Hollywood smile ەکەی ئەشکێت یان Hollywood smile ەکەی بەر ئەبێت چونکە ئەو مادەیەش کە ئێمە ئەو Hollywood smile ی پێخینە سەر دانەکە و پێوەی ئەنووسێنین بێکەوە قوتێکی تا مەحدودی هەیە بۆیە نەخۆشەکە دایم یانی ئەبێت بەڕێی دکتۆری دانەوە بێت چونکە خۆی گەیانە ئەو مەرحەلەی کە هەموو دانەکانی بڵین دە دانی سەر و یان دە دانی خوارەوە یان سەر و خوار تووشی ئەم Hollywood smile ە بوو معڕزە بۆ شکان معڕزە بۆ لێبوونەوە لەبەر ئەوە ئێمە بۆ حاڵەتێک کە لە سا سەد زەرور نەبێ و چەند موشکیلەیەکی گەورەی پێ حەل نەکەین قەراری Hollywood smile ناین بەڕاستی بۆ چارەسەرخوازەکان. ئێمە دکتۆری پێست دەبینین زۆر گرنگی یاوە بە پێستی ئەوەی بۆ خەڵکی ئەکا بۆ خۆشی کردووە بە نموونە چرچی بۆ خەڵک لابا پێستی خۆشی بە سافی هێشتۆتەوە جا بە دەرمان بێ بە دەرزی بێ یا بە هیچ شتێکی تر بە هەر شتێکی تر ئایا پزیشکانی دان ئەو Hollywood smile ەی کە باسی ئەکەن کەس بۆ خۆی کردووە هیچ پزیشکێکی دان بە وردتر بڵێین ئەوێرێ بۆ خۆی بکات یا دڵی یەت ئەو دانە بەو شێوازە تەنک بکاتەوە؟ پرسیارێکی زۆر زۆر مەنتقیە ئەم پرسیارە زۆر زۆر کەم یان توانم بڵێم لە بیرم نییە ئێستا پزیشکێکی دانی هاوڕێم ببینم کە ئەو Hollywood smile ەی بۆ خۆی کردبێ چونکە ئێمە خۆمان هەموومان ئەو ڕاستیە لە مێشکمانایە کە موشکیلەی گەورە نەبێت گوناحە پەنا بەریتە بەر Hollywood smile لەبەرئەوە ئێمە خۆمان چۆن بۆ خۆمان پێمان گوناحە ئەبێت بۆ نەخۆشەکانیشمان بە هەمان شێوە بیرکەینەوە یعنی من ئێستا کەسوکاری نزیکی خۆم پێی وتوم با Hollywood smile بکەم موشکیلەیەکی بەسیتیە بۆ پێم وتووە گوناحە تۆ ئەم ئیشە بکەیت لەبەرئەوەی ئەم مشاکیلانی لێکەوێتەوە ئینجا مشکلەی کەش کە باسمان نەکرد لە دوای کردنی Hollywood smile ڕۆیات ئەبێ کەسەکە زۆر زۆر دەقیق بێ لە پاکردنەوەی ددانەکانی یعنی ئێمە ڕۆژانە خۆی بڵێن دوو جار بە فڵچە دان ئەشۆیت هیچ نەبێت دانێ جارێکیش بە پەت بە dental floss بینی دانەکانمان پاکەینەوە بەس بۆ کەسێک کە دانی سناعی هەبێت هەر بێجگە لە Hollywood smile ئەبێت دوو ئەوەنەی جاران ئیهتیمام بە پاککردنەوەی دانەکانی ببات ئەگەر ئەو گرنگیی پێ نەدات هەست بە بۆنێک ئەکات لە دەمیا چونکە بمانەوێت نەمانەوێت microgap هەیە ینی ینی space ی یانی بۆشایی بچکۆلە دروست ئەبێت لە بینی ئەو کیفە تەنکی کە ئێمە بۆمان دروست کردووە لەگەڵ دانەکەی خۆی ئەو بۆشاییە بچکۆلەیە بەکتریا چێتە ناوی و بۆنێکی ناخۆش دروست دەکات بۆ کەسەکە کە ئەمە ئەمە هەر ئەمە کافیە بۆ ئەوەی کە خەڵک بیر لەو حاڵەتە نەکاتەوە مەگەر زۆر زۆر زەرور بێت. باشە دکتۆر کاوان لە ماوەی ڕابردوو گلەییکت کردبوو بە شێوەکی گشتی بۆ هەندێک لەو پزیشکانەی کە زیاتر لە پێویست Hollywood smile بۆ چارەخوازان ئەکەن خۆ گەر سەرنج بەی هەر ناوی Hollywood smile ڕەنگە لەوە هاتبێت کە بەشێکی زۆری ئەو ئەکتەرانەی کە لە هۆڵیودن پەنایان بردۆتە بەر ئەمە بۆ جوانکاری. کەواتە هەست ناکەی بابەتەکە زیاتر جیهانی بێ ئەوەی کە خەڵکێکی زۆر خووی یاوەتە ئەوەی کە جوانتر دەرکەوێ وەک لەوەی تەندروستتر دەرکەوێ یا زیاتر مەبەستەکە لەسەر پزیشکانی خۆمان بووە یاخود شتێکی دیکە و زیاتر هەیە کە. ئەتەوێ باسی بکەیت؟ تەبعەن ئەم دیاردەیە ڕاستە جیهانییە، بەڵام ئەگەر دیقەت بەیت زۆر کەم ئەوروپییە یان خەڵکی شوێنێک کە ئەبینی ئەمەی کردبێ. خەڵکی ئاسایی مەبەست. خەڵکی ئاسایی بەڵێ، بەڵام لە وڵاتی ئێمە ئەم فەترەیە کە زۆر ئەبینین لە سۆشیال میدیاکان زۆر زۆر تەتەوری کردووە ئەم شتە و بەداخەوەش یانی ژمارەیەکی کەمن ئەو پزیشکی دانانەی کە هەستەکەیت کە ئەم حاڵەتە پێویستی پێی نییە و ئەوان ئەیکەن ئەم Hollywood smile ە من لە page ی تایبەتی خۆمە پەیامێکی برایانم خوشک و برایانم بۆ ئەو پزیشکانە دانا کە ئەم ئیشە ئەگەر بەڕاستی لە ساسەت مستحقی ئەو Hollywood smile ە نەبێ وازی لێبێنن چونکە بەڕاستی ینی case ئەبینین before و after ی بۆ کەن سەیرەکەی before ەکەی بینی مشکلێکی زۆر کەمی هەیە یان با بڵێن هەر یعنی عیبێکی زۆر کەمی هەیە دانەکەی کە بە ڕێگەی ددان ڕاستکردنەوە یان بە ڕێگەی دان سپیکردنەوە چارەسەر ئەکرا بەس بۆ پەنا براوەتە بەر ئەوە تۆزێک ئەوە لە لای ئێمە دڵتەنگی بوو بەڕاستی. زۆر باشە چی بە چارەسەر ئەزانی بۆی ئەو حاڵەتانەی پێویست نەبێ نەکرێن؟ سەرەتا من ئەم پەیامەم بۆ پزیشکە هاوڕێکانم بڵاو کردەوە تەبان لە ڕێگەی کەناڵەکەی ئێوەشەوە ئەم پەیامە بۆ هەموو هاوڵاتیانیش بێت زۆر زۆر گرنگە لە پزیشکەکەت بپرسە من هەر دوێنێ نەخۆشێک داوای Hollywood smile ی کرد بۆم ڕوونکردوتم بەو شێوەیە Hollywood smile تۆ ڕازیت من ئەو چینی دانانە هەمووی لێ هەڵەگرم ملیمێک لە دانەکانت ئەگرم لە هەموو ڕووی دەرەوەی هەتا نوکی دانەکە تا تۆزێک تەنیشتەکانیشی ئەبێ بڕۆین ئەگەر تۆ شتێکی عیلمی بکەیت و Hollywood smile ەکە زوو زوو نەشکێ ئەبێ بەو شێوەیە بێ کە بۆم ڕوون کردەوە وتی نەوەڵا دکتۆر من چوومەتە لای دکتۆرێکی کە هەر ئەو ئەو شتانەی پێ نەوتوم یەکسەر خەریک بووە هەر ددانەکەم بۆ بچوو کاتەوە توێتی ددانی خوارەوە ددانی سەرەوە وتم بەم شێوەیە نابێت بەڕاستی بێ ئێمە بۆت ڕوون کەیتەوە تۆ سبەینێ گلەیی لە من نەکەیت یەیتەوە لای من من ئیشەکەم بۆ کردی هەر موشکیلەیەکی بێ ڕووبەڕووی خۆمە بێتەوە ئیتر پەشیمان بۆ نەخۆشەکە لەبەر ئەوە من ئەم پەیامەم بۆ هاوڵاتیانە تکام وایە کە چنە لای پزیشکێکی ددانیان بۆ هەر بابەتێکی تەجمیلی تر ئەڕۆن قەچێکە پرسیار لە دکتۆرەکەیان بکەن بڵێن ئەم بابەتە هیچ تەسیراتێکی تری سلبی هەیە لەسەر دانەکانمان با پزیشەکە بۆیان ڕوون بکاتەوە و بەڕاستی یانی با بڵێین ئەو کەیسانەی کە ئەم حاڵەتی بۆ ئەبێت Hollywood smile ی بۆ بێت کەمن زۆر زۆر کەمن ئەتوانین بڵین کەسێکە کە ماوەیەکی زۆر دانەکانی ئیهمال کرد چەند مەشاکلێکی زۆری هەیە بۆشایەکی زۆر لە بین دانەکانیا هەیە دانەکانی پێشەوەی هەمووی کلۆر بووە ڕۆکانی یان پڕی کردوتەوە چەند جارێک کەوتووە ئێمە بۆ حاڵەتە ئەڵین سێ چوار مشکیلە بۆ نەخۆشەکە حلەکەین بە Hollywood smile پێمان گوناح نییە کە conservative نەبین لەو حاڵەتە چونکە خۆی دانەکە بەشێکی ڕۆشتووە بەشێکی ڕۆشتووە و کلۆر بووە ئەو موشکیلەیە بۆ حلەکەین بۆ. باش کەواتە بەڕێزت بە حەقی ئاسایی ئەزانی بۆ هەر کەسێک کە داوای جوانکاری ددان بکات بەڵام قسەکەت لەسەرەوەیە بە پێش Hollywood smile چەند ڕێگەیەکی تر هەیە کە بگیرێتە بەر. بەڵێ زۆربەی حاڵەتەکان بە شتی وەکو باسمان کرد پێشتر بە شتێکی بە گۆڕانکاریەکی بەسیت لە ددانەکانا حل ئەبێت کە تۆ دانی خۆت بە natural ی بهێڵیتەوە و ڕەنەکەت گۆڕی بێ و جوانت کردبێ باشترەکە یان تۆ ئەم ئەم دانە Hollywood smile ەت بۆ دانرابێت کە وەکو شتێکی سناعیە با بڵێین شتێکی natural و سروشتی نییە. دواجار نەخۆشەکە هەموو قانزاجەکە بۆ نەخۆشەکەیە بەڕاستی ئەو لەگەڵیا ئەمێنتەوە ئەو معاناتی ئەبێت لەگەڵیا ئێمە یەک جارە و یەت بۆ لامان و بۆ نمونە معاناتمان نابێت لەگەڵیا بەس گلەیەکە یەتە سەر دواجار گلەکەش یەتە سەر دکتۆری دانەکە و خۆی ئەزانێت کە چی کردو من لەگەڵ دکتۆری دانی ڕەفیقمە هەبوو دانیشتوم بە قسەکانیا کە زۆر خەریکی ئەویشە بوو، بە قسەکانیا پرسیارم لێ کرد و پێوەی دیار بوو کە پەشیمانە ئەم ئیشە ئەکات، یانی پەشیمانە ئەم هەموو ئیشەی کردووە پێشتر. من بڵێین کەسی هاوڕێی خۆم هەبوو هاتووە بۆ لام وتومە مەیکە دانەکانت هیچ عەیبێکی نییە ئەو ئەوەت بۆ ئەکەم. دوای فەترێک هاتۆتەوە چووە بۆ وڵاتێکی تر کردوێتی. هاتۆتەوە پارچەیەک لە هۆڵی چ ماڵەکەی شکاوە پێم وت وەڵای ببورە من بۆت دەستکاری ناکەم چونکە ئەمە ئیشی من نیە من نەمکردووە چارەسەرەکەشی لای من قورسە. و پێشتریش پێم وتویت. پێشتریش پێم وتویت وتم یەک تکت ببڕە و بڕۆ بەو شوێنەی کە کردووتە لەوێ لەوێ ئیشەکە تەواو بکە و فعلا یەعنی پەشیمانی دەربڕی کە ئەو ئیشەی کردووە و بە قسەی نەکردووم پێشتر. Hollywood smile ڕیکلامی بۆ ئەکرێ ئەڵێ لە ماوەی یەک ڕۆژا تەواو ئەکرێ. ئەمەیان چۆنە نازانم. بەڵێ تەبعەن ئێستا بەهۆی پێشکەوتنی تەکنەلۆجیاوە لە ڕووی موختەبەرەوە ئەو موختەبەرەی کە ئێمە ئیشەکانی لا دروست دەکەین ئەمە شتێکی واریدە گونجاوە. بڵێ تۆ یەت بۆ لای من بە سەعاتێ سەعات و نیوێت دەسەکەم بە لێگرتنی دانەکان و لە باتی ئەوەی قاڵب بگرم و بینێرم بۆ مختبەر و دواتر قاڵبەکە سەب بکرێ و کاتی بوێ ئێستا بە دیجیتەڵی قاڵب ئەگیرێ یەکسەر بە بەرنامەیەک ئەدرێ بە بە جیازێکی تر کە پێدرێ CAD/CAM computer aided machine computer aided design ئیشەکەت لەوانەیە لە ڕۆژێک یان لە دوو ڕۆژە بۆ تەواو بکرێ بەڵام خۆی ئەمە شتێکی باشە ئیش سەریع تەواو بکرێ نەخۆشەکە بە فەترێک بەجێ نێڵی بەو حاڵەتەوە بەڵام ئایا کەیسەکە پێش ئەوەی دەست بکرێ بۆ یانی دیاریکراو بۆ بۆ ئیشە پێویستی بە Hollywood smile بۆ ئەگەر پێویستی بە Hollywood smile بۆ شتێکی باشە زوو بۆی تەواو بکەیت. زۆر باشە کۆتا قسەت بە گشتی لەسەر جوانکاری دان لەسەر سپی بوونەوەی دان لەسەر خۆپارێزی. کۆتا قسەم لەسەر ئەوە تەبعەن ئەم پەیامەم کە ناردم بۆ پزیشکە دانەکانی هاوڕێم نارد تەبعەن ئەمە لە بوارەکانی تریشا وەکو خۆتان بەڕێزتان پزیشکی گشتین ئەزانن ئێوەش هەر موعاناتان هەیە لە بواری جوانکارەکانی ترا هیوادارم هەموو پزیشکێک کە ئیش ئەکات ویژدانی بخاتە پێش هەموو شتێکەوە و دڵنیاشم کە زۆربەی پزیشکەکان بەو شێوە کار دەکەن بەس ئێمە هیوادارین کار لەسەر ئەو بەشە بچووکەی کۆمەڵگاش بکەین هی پزیشکان کە ئەوانیش تەشجیع کەین بەو شێوەیە ئیش کەن بۆ ئەوەی کۆمەڵگا هەمووی بە عام سوودمەند بێت. دکتۆر کاوان سەلاحەدین سپاس بۆ بەڕێزت، سپاس بۆ ئەو زانیاریانەی کە دات بە ئێمە. سپاس بۆ ئێمە هیوادارین هەموو لایەکتان ساخ و سەلامەت بن، ئەوەی زۆر زۆر پێویستی نییە هۆڵی smile نەکات. دائیمەن خواتان لەگەڵ.